ڕۆژشەمە بافڵ تاڵەبانی سەرۆکی یەکێتی و مەسوور بارزانی سەرۆکی وەزیران یەرێمی کوردستان کۆبوونەوە. پاجۆرەی زانیاریەکان دە سایتی شارپرێس کەوتووە. شاندی باڵای یەکێتی بە سەرۆکایەتی بافڵ تاڵەبانی و بە ئامادەبوونی قوباتاڵەبانی جێگری سەرۆک وەزیران لەگەڵ مەسوور بارزانی سەرۆک وەزیران کۆبوونەتەوە. سەرچاوەیەکی ئاگادار لە کۆبوونەوەکە بە شارپرێسی وتووە کۆبوونەوەکە تایبەت بووە بە دۆخی ناڕەزایەکانی سلێمانی و خزمەتگوزاریەکانی سلێمانی و هەڵەبجە و ناڕەزایەتەکانی یەکێتی بەرامبەرە و دۆخەی دروست بووە. لە کۆبوونەوەی نێوان بافڵ تاڵەبانی و مەسرور بارزانی جگە لە ئامادەبوونی قوبات تاڵەبانی ژمارەیەک وەزیری پارتی دیموکراتی کوردستان ڕێکە لە مەحموود محەممەد ئەندامی مەکتەبی سیاسی پارتی و دەرباز کۆسرە ڕەسوڵ عەلی ئەندامی مەکتەبی سیاسی و یەکێتی ئامادەی کۆبوونەوە کەبوون. ئەمەش یەکەم کۆبوونەوەی بافڵ تاڵەبانی مەسرور بارزانی لە ماوەی چەند مانگی ڕابردوو کە کێشەکانی پارتی و یەکێتی لەسەر ئاستی حیزب و لەسەر ئاستی حکوومەت دەستیان بە هەڵکشان کرد. بافڵ تاڵەبانی سەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان لە پڕی تایبەتی خۆی لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبووک لە بارەی کۆبوونەوەکە ڕاگەیەنەرێکی بڵاو کردووە و دەڵێت با سەرۆکایەتی بافڵ جەلال تاڵەبانی وەفدێکی باڵای یەکێتی نیشتیمانی کوردستان سەردانی سەرۆک و جێگری سەرۆکی حکوومەتی یەرێمی کوردستانی کردووە. بافڵ جەلال تاڵەبانی سەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان لە کۆبوونەوەکە جەختی لە گرنگی پاڵپشتی و پشتگیریکردنی حکوومەتی یەرێمی کوردستان و کارنامە چاکسازیەکەی کردووە و پاراستەیەکی زیاتر خزمەتکردنی هاوڵاتیان لە کۆبوونەوەکەدا چارەسەرکردنی ئەو کێشانەی پێویستیان بە چارەسەرە تاوتوێ کردووە. سەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان جەختی لە پشتیوانی حکوومەتی یەرێمی کوردستان بۆ سەرخستنی کارنامەی چاکسازی و داکۆچیکردن لە ماف و دەستکەوتەکانی گەلی کوردستان کردووە. ئەوکات ڕاشی گاندووە یەکێتی دژی هەراوڵێکە وەسێتەوە کارڕێگە بۆ شەڕی نێوان لایەنە کوردیەکان خۆشەکات و جەختی کردوێتەوە لای ئێمە کوشتنی کورد بە دەستی کورد هێڵی سوورە. لە بەرامبەردا سەرۆکی حکوومەت ئاماژەی بۆ داواکە حکوومەتی یەرێم کارنامەی چاکسازی هاوبەشی هەیە بۆ مولایەنە بەشدارەکانی حکوومەتە و پێویستە وەک یەک تیم بە هاوکاری و پشتیوانی هەموو لایەنە کوردستانیەکان کار لە پێناو جێبەجێکردنی کارنامە و خزمەتکردنی هاوڵاتیان لە سەر تاسەری هەرێمی کوردستان بکەن.